من لە کۆتایی بەس ئەمەوە پارچە شارێک لە خامی بەڕێستانەوە دووبارە سەبارەت بە بەرخۆدانی گەریلا و بۆ گەریلا کە بەڕێستان نووسیوتانە بم پارچە شارە کۆتایی بەم گفتوگوۆیە دێنەمە گەر شتێکی دیکەت ما بێ سەبارەت بەم بابەتە فەرموو. شعرێک بەناونیشانی گەریلا بەڵام بەر لەوەی شعرەکە بخوێنمەوە ئامۆژگاری خاوەن قەڵەمەکان دەکەین، ئامۆژگاری حکومڕانەکان دەکەین، ئامۆژگاری هەموو میلەتەکەمان دەکەین کە پەرە بدەن بە گەشە بدەن بە ئینتیمای نیشتیمانی، بەرگری لە نیشتیمان بکەن. نیشتیمان شەرەفە، نیشتیمان ژیانە، نیشتیمان ماڵی هەمومانە. ناکرێت لەبەر هەندێ پەیماڵچێتی و تاڵانچی ئێمە نیشتیمانمان لەبەر چاوکەوێ. نیشتیمان بە هەموو کەم کوڕیانەی کە لەسەر خاکەیدا ڕۆێدا نیشتیمان هەر پیرۆزە هیچ بە پیرۆزی خۆی کەم ناکە. شعرێکتان پێشکەش دەکەم بە ناونیشانی گەریلا. گەریلا بۆ وڵات تۆ سەربازی، هەوێنی ئازادی و سەرفرازی، بۆ سربەخۆیی تاکە دەربازی، مافستێن بۆ میلەتی ناڕازی، نەتەوەمان بە تۆوە دەنازی. گەریلا لە سەنگەر بۆ بەرگری لەم خاکە، هەرگیز سازش لە مافی گەل ناکە. هەڵمەتبەرە لە زاڵم بێباکە، جانفیدایی گەریلا کەم ناکە. بۆ مافی ڕەوای لە هیچ سڵ ناکە. گەریلا هێز و ناوت لە دنیا ناودارە، چاو نەترسی لە زیندان و سێدارە، کوێردەکەی چاوی دوژمنی بێچارە. بەرگت لە ڕەنگی گەڵای داربەڕوو، وێنەت نییە لە جەنگی ڕووبەڕوو. یا خاکی سادا لە ڕەنگی خاکن، ڕۆڵەت سەرسەخت زۆریش بێباکن. جەربەزە چاک بەستەم کار دەوێرن، ژن و پیاوی گەریلا جوامێرن. ژن و پیاوی گەریلا جوامێرن. دەست و خامەتان هەر ڕەنگین بێت. زۆر سپاس دەکەم بەڕێز ئاکۆ شارۆشی نووسەر و شاعیر. زۆر بەخێر بن. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. کاتێکی شەڕ.